Da medlemsstaterne har forpligtet sig til i samarbejde med de Forenede Nationer at arbejde for at fremme af almindelig respekt for og overholdelse af menneskerettigheder og fundamentale frihedsrettigheder. Da en fælles forståelse af disse rettigheder og friheder er af den største betydning for den fulde virkeliggørelse af denne forpligtelse, proklamerer plenarforsamlingen, altså denne forsamling af nationer, der vedtog denne her erklæring, derfor nu denne verdenserklæring om menneskerettighederne som et fælles mål for alle folk og alle nationer, med det formål, at ethvert menneske og ethvert samfundsorgan til alle tider med denne erklæring for øje skal stræbe efter gennem undervisning og opdragelse at fremme respekt for disse rettigheder og friheder, og gennem fremskridende nationale og internationale foranstaltninger at sikre, at de anerkendes og overholdes overalt og effektivt. Lad os hjælpe hinanden med, at de 30 artikler i verdenserklæringen bliver kendt og brugt. Tak for ordet. یادەیان وەک جارانی پێشوو ناکەم، وتار و بابەت نانووسم. ئەمجارەیان دادگا بۆ هیچ کەس دانانێم، بۆ ئەم یادە و قیبلەی دڵ. بۆ هەڵەبجە سەفەر بۆ هەڵەبجە سەفەرەکەم. سەفەر لەگەڵ بۆنی ڕۆح و زریکەی ماندوێتی ڕێگا. سەفەر لەگەڵ پەلەقاژەی هەناسە و دەستبردن بۆ سەوزی چوالە. بۆ ئەم یادە بۆ ئەم یادە دڵم پڕە و دەروونم بە یەکجاری کەیلە. بۆ ئەم یادە دەمەوێت بە ئەسپایی ببمەوە بە خۆم و تەنها یەک شەو بگەڕێمەوە. ئەمشەو. ئەمشەو یا من دەڕۆمە گەرووی شار یا هەموو شار. هەموو شار دێنە ژوورە بچکۆلانەکەم. یان من ئەبمە میوانی ناوەختی گوێ ئاگردان یان 5000 گەڵا. یان 5000 گەڵا دەبنە سابات و کەپری دابڕان. ئەمشەو هەڵەبجە نایەڵێت من بخەوم. من ئەمەوێت سەری کاسی خۆم بگرم و بۆ چەند ساتێک بە نەوز بدەم. بەڵام قاقای پێکەنینی مناڵە هار و جلشڕەکانی نایەڵن من بخەوم. من ئەمەوێت سەری کاسی خۆم بگرم. من ئەمەوێت گەڕێک ڕێم پێنادەن. من ئەمەوێت چاوەکانم دابخەم و گەشتێک بە تەنهاییدا بکەم. بەڵام شمشاڵەکەی مینەی لوولەکژەن و سەنتوورەکەی ئاراسی شێخ جەمال لێم ناگەڕێن. ئەمشەومەوێت شار تێیکەم کون و قوژبن بگەڕێم. ئەمشەمەوێت بە پەنجەکانی هیوای حیلمی تەمەن هیوای حیلمی ئاراس و شێخ جەمال لێم ناگەڕێن. ئەمشەمەوێت شار تێیکەم کون و قوژبن بگەڕێم. تەمەن بۆ جارێکی تر بنووسمەوە. ئەمەوێت جوانی شار وەک پرچ پرچە زەرد و ئاڵۆزەکانی بە ناز و بە سۆز بهۆنمەوە. ئەمشەو ئەمەوێت تەقە لە دەرگای هەموو ماڵەکان بدەم. ئەمشەو ئەمەوێت ئارەقی ماندووبوون و تۆزی غەریبی خەڵکی شار بسڕم. ئەمشەو ئەمەوێت کۆرپەیەک لە عومەری خاوەر بگرم و بۆ ئەوەی زۆر هیلاک نەبێت، چونکە سەفەرەکەی یەکجارییە. ئەمشەو گالیسکەی خەیاڵم زۆر خێرایە. ئەمشەو بیرەوەرەکانی شارم زۆر لەلایە. من ئەمەوێت من ئەمەوێت سەفەر کەم بۆ دڵی شار. من ئەمەوێت ئەملاولای شنۆ شنروێ و باڵان بۆ ماچ کەم. باوەش بە خەڵکی هیلاکی شارێکی ڕەنگ پەریودا بکەم. پەساپۆرتی ئەم سەفەرە یادگاری و خۆشەویستی خەڵکە. هەنگاوە کورت و خێراکانم بۆ گێڕانەوەی چیرۆکە. من بۆیە سەفەرەکەم من بۆیە سەفەرەکەم بۆ ئەوەی بێمەوە لاتان. لێتان ناشارم و بیرتانەکەم. بیری هەمووتانەکەم. بیری مامۆستای خوێندگا، بیری دوکاندارەکانی گەڕەک، بیری تووڕەبوونەکەی باپیرم و پارۆ شیرینەکانی دەستی دایکم. بیری ساحە خوار و خێچەکانی گۆڵگۆڵێن و بیری ڕۆشتن بۆ سینەما بە دزێوە، بیری داگرتنی جۆلانەکەی ماڵی سەربەناز بیرتانەکەم. بیری وەستا عەولی خەیات و حاجی لایەقی دوکاندار بیرتانەکەم. بیری پیرۆزی شەورون و پورە زەیتون و ناهی خان. ئەمشەو حەزەکەم ببمە دڵۆپێکی باران یاخود شنەبایەکی دەم ئێواران. ئەمشەو حەزەکەم لای هەمووتان بم یان هەمووتان هەر وەکو برژانگ لەسەر سەکۆی چاوەکانم لەنگەر بگرن. من حەزەکەم من حەزەکەم ئیمشەو لە جیاتی شێخ وەلی ناوبژینی گوڵەکانی ناو دڵی هەمووتان بکەم. ئەمشەو ساقی دادم نادات. کوڵی گریان و شەستەی فرمێسکە مشک ناکات. من بە پەلەمە و پێنووسی زۆرم بە سەفەرە. من ڕێگام دوورە و باوەشی گەرمی کانی عاشقان چاوەڕێمە. من ئەمەوێت ئەمشەو، بەڵێ ئەمشەو هەموو شتەکانی بچنەوە جێگای خۆیان. من ئەمەوێت هەڵەبجە، من ئەمەوێت هەڵەبجە ئاوادان بێت. کار ئاوەڵا و ژیان بۆ هەمووان ئازاد بێت. کانی عاشقان پڕ لە پڕ لە عاشق و کانی قوڵگە و پڕ لە تریقەی پێکەنین بێت. من ئەمەوێت تیپی هیوا و تیپی کاوە یاری بکەن. من ئەمەوێت سەڵاحە ڕەشیش ئەم ژانە ساڕێژ نابێت هەتا سەرمایە مابێت بدات بە گوێی دەسەڵات. من ئەمەوێ ساڵح هەژار شعر بڵێ عوسمان کەیمەنی چەمە گیان بڕوا ناکەم ئەمشەو بگەمە جێ. بیرتانەکەم هۆی خەڵکی شار بیری بۆن و بەرامتان بیری بیری ئینسانێت و هاوڕێتان بیرتانەکەم بیرتانەکەم بیرت ئەکەم قەیسەری حامی بەگ گۆمەکەی پشماڵی خۆتان ماڵی پاشا گوڵان بامۆک چاوگ باوە کۆچی ڕەنگین بیرتانەکەم کوڕە قسە خۆشەکانی شار کچە عاشق و شەرمنەکانی گەڕەک پیاوانی بەردەم مزگەوت سێبەری ژێر دارە میهرەبانەکان بیرتانەکەم ژنانی هەموو دایکی شار دایە توبا دایە فاتم دایە ئامین دایە نەجیبە بیرتانەکەم هۆ خەڵکی شار هۆ خەڵکی شار پڕ بە ویژدان بیرتانەکەم زۆر سوپاس.